جگە لەو شوێنەوارەی کەوا ئێستا لەبەردەستە، چ شوێنەوارێکی تر هەیە لێرە کەوا بوونی هەبووبێ یان سەرچاوەیەک ئاماژەی پێ بکات و ئێستا نەمابێت؟ بەێ ئەو بخۆ ئەگەر ئەم تەنقیبۆت بەرفرەی هێشتا ینی ڤێرە نەهات نەکردن، بەس ئەگەر تەنقیبۆت وەکی ساڵۆ چوویمە تەنقیبۆت ڤێرە کردن، مە کەناڵێ ئاوێ دیتەوە، یەکو دەستپێک و کەناڵێ ئاوێ، ئەنکو دەبێژین بدایەتە و دروستکردن و ڕێرەوە ئاوێ مە ڤێرە دیتیەوە. ئەو تەنقیبۆت یەکی مەسن ڤێرەوەتێ کردن، ئەف دەبێژین پشت ڕاست کەتە بە کاف جهە ڕاستە کەناڵی ئاوێ و ڤێرە دەست پێ کرێ. بەس هەگەر تەنقیبۆت بهێنەکردن بیت، یعنی بەلگە هێنز پتر دەستمە دەبن، بوون منە تێدا بەحسکردن کو الوی جهەی بەلکی بۆ ژێریش هەبیتن الرخیدیە، بەس تەنقیبۆت ناو نەکردن. ئینشاءالله ئۆینن ئۆیندەش دە ئینشاءالله تەنقیبۆت هێنەکردن و بەلگە هێن زیاتر و زانیاری زیاتر ئینشاءالله دەستمەکەبن. ئەو شوێنەی ئەمە لێی وەستاوین چەندان قۆرتی لێیە بە حەجمی جیاواز، شێوەی جیاواز. دەکرێ نهێنی دروستبوونی ئەوانەمان پێ بڵێی؟ بەڵێ. یەک لە کۆرتەکان وەکو دەبینین نیزیکەی مەترێک بە مەترێک پانی، مەترێک دریژی، کە ئەمە کارگەی دروستکردنی شەراب بۆ مەعسەرە، و چەندین کۆرتیشمان هەیە لە لای خوارەوە، کۆرتی بچوک بچوکن، کە ئەمانە لە سەردەمی زەردەشتیەکان وەکو ئاگردان بەکارهاتووە بۆ ڕۆناکردنەوەی ناوچەکە. کەواتە دەتوانین بڵێین دوو وەزیفەی هەبووە. بە تەئکید. یەکیان شەڕاب و خواردن و خواردنەوە. بەڵام قەبارەیان جیاواز بووە. لە قەبارەی جیاواز. یەکیشیان وەکو ئاگردان بەکارهاتووە بۆ ڕۆناکردنەوەی ناوچەکە. بۆ ڕۆناکردنەوەی ناوچەکە و ڕێوڕەسمە ئاینیەکان. ڕێوڕەسمە ئاینیەکانیشیان بە تاکید، ڕێوڕەسمە ئاینیەکانیان زیاتر بە شەو بووە، لەبەرەوەی زیاتر بە شەو بووە، بۆیە ئەمانیان وەکو ئاگردان بەکارێنەوە بۆ ڕۆناکردنەوەی ناوچەکە و بەڕێوەبردن ڕێوڕەسمەکەی خۆیان. مامۆستا، ئەگەر پرسیارێک بکەین دەربارەی نهێنی دروستبوونی ئەو قۆرتانە، ئەو چاڵانە بە ئەندازەی جیاوازیش هەیە تاوان، بۆ نمونە ئێستا لێرە شێوەیەکە، ئەوە شێوەیەکی ترە، تا سەر دەکەوین مەسەلەن بەردەوامە. بەلێ، ڕاستە، سەری. جا بە حەجمی گچکەتر و گەورەتر. هیچ نهێنیەک هەیە لە دروستبوون و هەبوونی ئەو قۆرتانە؟ بیر و بوچون هەتانە کە زانا وەکی بژن و شینوارناس و بەکۆلین کو هات نەکردن بۆ هەبینۆڤان قورتا بەهرە پترێ بووی سەردەمێ زەرەدەشتیە زڤرینەوە، کو وەک هێمایێ وەکو بژن ڕووناکیە بۆ هەلکردن ئاگر و وی شێوەی بینە، جا بە شێوەیەکی دەبژین جیاواز هاتنە دروستکردن، بەس بۆ هەندێ هاتنە چیکردن وەک ڕووناهی، یعنی وەکو بژن ڕووناهیەک بوو بۆن بەلێ بۆ ناوچەکە. جگە لەو شوێنەوارانەی کەوا ئێستا لە بەردەستە، هیچ گۆڕستانێک، هیچ مردوویەک، گۆڕێک هەیە بڵێن لە هەمان قۆناغ و هەمان سەردەمی مێژوویی هەبی لەو ناوچەیە؟ بەێ، حتا vê گاوێ مە تەنقیبات نەهات نەکردن. ئەگەر تەنقیبات بهێنەکردن بیت ئەنجامت باشتر دەهبن، بیت گور دەرکەون، بیت کوشک دەرکەون، بەس vê گاوێ حتا vê گاوێ مە چ تەنقیبات داتف نەکردن. یەک تەنقیبات یەکی من بۆ جەنابێتە ئاماژە پێکردی، ئەویش دەرکەفتنەوە سەری کەنالیە، یەکەم تەنقیبات دەر vê لێرەوە دەستی پێکردە. تا چەند بەردەوام بووە درێژیەکەی؟ الڤێرە کەناڵەوە دەست پێتکەتن حتا دگەیتە بۆ ژێرێ نینەوە، کو درێژیەوەی نزیکی 80 کیلومترە، نە بشێوەیەکی ڕاست و دەبێژین یاوێدیە، بشێوەیەکی دیف سەمتە ئۆڤەیە کە ئۆف چەوە چووە، چەوە ڕێکبینە ئۆڤەیە پوی شکلێکی بوون. منەوەکی مە بەحس کرد هەندە جهۆ بیت شیفک هەبینە وەکو جوگێ ئۆڤێ لەوە سەبینە، ئەوان وەک قەنتەرا چی کرد بوون منەوە جاڕوانەیە کو نزیکی 2 میلیۆن و 500 هزار بەردی بکارینۆی، بەس بوو خاطر هەندێک کو ئەف ئۆڤە دەرباز ببیتە ڕەخی دیکە، یعنی ئۆڤە بارانێ و ئۆڤە ئەوەکو و نەبێت گەلتێک هەلبیتن، تەنێ هەر ئۆڤە دەبژین کۆنیە و ئۆڤە سازگار ببیتەوە، ئەوان لوێری ئەف قەنتەرەوە چی کرد ئەوکو پر دەرباز بینە ئۆڤێ. بەێ، بەس لێرە دەست پێتکەتن حتا گەیتە نینەوە 80 کیلومترە.